مقتدى صدر داواکاریەك ئاراسەی چوار وڵاتی عەرەبی و دراوسی فەڵەستین دەکات. صدر داوا لە سوریا و میسر و لوبنان و ئەردن دەکات ڕێگە بە صدرەکان بدەن بچنە سنوورەکانی فەڵەستین و هاوکاریەکانیان پێبگێنن. مقتدى صدر ڕێبەری ڕەوتی صدر لە تۆڕی کۆمەڵایەتی ئێکس بانگەوازێکی ئاراسەی وڵاتانی ئەردن و میسر و لوبنان و سوریا کردووە دەڵێت هیوادارن ڕێگا بە برا سەدرەکانتان بدەن لە عێراقەوە بە ئامانگی ئێوە بە شێوەیەکی ئاشتییانە بگەنە سنووری فەڵەستینی خۆشەویست و هەندێک کۆمەک لە نان و ئاو دەرمان و سوتەمەنی بگەنە غەزەی تێکۆشەر. مقتەدا سەدر هیواخوازێ ئەو وڵاتانە ڕێگا بە سەدرەکان بدەن تا لە چەند ڕۆژی داهاتوو مانگرتنی ملیۆنی ئاشتییانەی مرۆیانە لە سنوورەکان ساز بکەن، کە نزیکە لە خاکی فەڵەستین و هاوڵاتی هەر وڵاتێکی دیکەی عەرەبیش بوێ بەشداری بکات با ببێتە سنوورەکان، چونکە هەمووان بەرپرسیارن لەوەی چی لە غەزە ڕوودەدات. پێیان دەڵێت ئێوەش بەرپرسیارەتیدان لەستۆدایە و دەبێت دەڵی گرن. ئەمە لە کاتێکە لە عێراقیش مقتەدا سەدر ڕاگەناویکی بڵاو کردەتەوە داوای داخستنی باڵیۆزخانەی ئەمریکا لە بەغدا دەکات، چونکە ئەمریکیەکان پاڵپشتی ئیسرائیل دەکەن لە شەڕی سەر غەزە و حەماسدا.